مەلای خۆی گەورە ئەم کاتتان باش خوێندکارانی خۆشەویست لەوانە ئەم ڕۆژماندا لە بابەتی CCNA-دا باس لە بەیەکەوە بەستنی کۆمپیوتەر دەکەین بەڕاوتەرەوە. ئێمە لە محاضەڕەی پێشوودا باسمان لە بەیەکەوە بەستنی کۆمپیوتەر کرد بە سویچەوە. چەند کۆمپیوتەرێکمان بەس بە سویچەوە دواتر سویچمان بەس بە سویچەوە و واتای کۆنفیگرێشنی بینی دوو سویچمان کرد دواتر سێ لامان بەس بەیەکەوە لە ڕێگەی سێ سویچەوە وەک کۆنفیگرێشنی بینی سویچەکانمان کرد. ئەمڕۆ باس لە بەیەکەوە بەستنی کۆمپیوتەر دەکەین بە ڕاوتەرەوە. زانین ئەو کۆدەی کە بۆ کۆنفیگرێشنی ڕاوتەر بەکاردێت زانین چییە باسی دەکەین و دواتر بە دوو نمونە کۆمپیوتەر دەبەستین بە ڕاوتەرەوە. سەرەتا بۆ مەبەستە ئێمە بەرنامەی تاکەپێسەرەکە دەکەینەوە بەم شێوەیە. ئێمە باسمان کردووە، ئەوانەمان باس کردووە کە ئەمانە سویچ، ئەمانە ڕاوتەرن. ئەمە ڕاوتەرن کە سیرفین بەرزان، ئەمانە جۆرە جیاوازەکانی ڕاوتەرن. ئەمە بۆ مەبەستە دوو ڕاوتەر دێنی. ئەمە ڕاوتەرێکە بۆ نمونە، ئەمەش ڕاوتەرێکە. پاشان یەکەی کۆمپیوتەرێک دەبەستین بە ڕاوتەرەکانەوە، ئەمە کۆمپیوتەرێک بێت و ئەمەش کۆمپیوتەرێک بێت. و ئەوەی کە گرنگە لێرەدا جۆری ئەو کێوڵەیە کە بەکارێنێنی خوێندکارانی خۆشەویست، ئێمە باسمان کردووە، گوتمان کە کاتێک مشیری ماوسەکە لەسەر هەر کامێک لە کێوڵەکان ڕاگرین جۆری ئەو کێوڵەمان پێدا لێت لە خوارەوە دەنووسێت. ئێستا ئاوایان نووسراوەی ئۆتۆماتیک کاڵی چوز کۆنێکشن تایپ کۆنسۆڵ لەسەیەکەین کۆپەر ستریت کۆپەر کرۆس ئۆڤەر واتە لەسەر هەر کامێک لەوانە بمان هەوێت چمان پێدات جۆرەکانیمان پێدات. ئێمە بۆ مەبەستە چ بەکاردێنین؟ کۆپەر کرۆس بەکاردێنین. بۆ کلیک دەکەین سەر کۆمپیوتەرەکە فاست ئیتەرنێت کلیکی لێ دەکەین، پاشان بۆ ڕاوتەرەکە، پاشان لێرە فاست ئیتەرنێتی سفر و سفر. ئەمە گرینگە، ئەمە دواتر ئیشمان ئەبە و فاست ئیتەرنێتی سفر و سفر دەبێت لە کاتێکدا ئێمە ڕاوتەرەکەی نەیبڵ دەکەین واتە پۆرتی فاست ئیتەرنێتەکە دەکەینەوە ئیشمان پێ دەبێت. دەبێت بزانین ئایا فاست ئیتەرنێتی چەند چەندمان پێ دەستا. لێرە فاست ئیتەرنێتەکە سفر و سفر، سفر و سفر. و بە هەمان شێوە بۆشێن فاست ئیتەرنێت بۆ نمونە، فاست ئیتەرنێتی بۆ نمونە ئەوش دەتوانین هەر سفر و سفر دانین. چکە ئەمە کۆنفیگرێشنی مەی ڕاوتەرەکان ناکەین، دەتوانین هەر سفر و سفر دانین بەم شێوەیە. بەڵام ئێمە کەسە یەکەین ئێستا جیاوازی چییە لەگەڵ سویچدا؟ لە سویچدا زۆر جار کە ڕەفتەکە دەکەین ئۆتۆماتیکی ساوز دەبێت، واتە ئەکتیڤ دەبێت. بەڵام ئەگەر سەیرکەین ئێستا ئێمە لە ڕاوتەردا بە پێچاوانەوە، لە ڕاوتەردا خاڵەکان بە سووری مانەوە، واتە ئەکتیڤ نین. دوای ئەوە ئەگەر ئێمە ئێستا بمانەوێ ئایپیش دێین بە کۆمپیوتەرەکە، ئێستاکە هەر سوورن، خاڵەکان سوورن، واتە ئەکتیڤ نین. هەتا وەکو ڕاوتەرەکە ئینەیبڵ ناکەین. وە کەسەیەکەین بەڕێزە ئێستا ئەمان لێرە کەسەیەکەین مشیری ماوسەکە بینە سەر خاڵە سوورەکە نووسراوەچی فاست ئیتەرنێتی سفر و سفر بە هەمان شێوە. ئەوشیان بە هەمان شێوە فاست ئیتەرنێتی سفر و سفر. سەرەتا ئێمە ئەوە پێویستەکە ئایپی بدەین بە کۆمپیوتەرەکە. بۆ مەبەستە کلیک لە کۆمپیوتەرەکە دەکەین، پاشان دیسکتۆپ ئایپی کۆنفیگریشن، اینجا ئایپی پێدەین 192.168.1.1. پاشان سەبمیت ماسکەکەش ئۆتۆماتیکی دایدەنێ وەکۆی. ئێستا ئێمە کەسەی یەکەین بەڕێزان سیکین که مشیر ماوسه کرد این آیپی من داره با کمپیوتر که بالام کنکشن که یا پبلین رابط که هر بسوری ماوتا و با اکتیو نیه لبر اوی حتی او که امارات رکه این ایوال نکنی و کنفیگریشن نکنی و اتا فاست ایترنیتی سفر و سفر نکنی و هر سند آیپی جو داریم با کمپیوتر که نتوانیم داتا لکمپیوتر رو نریم بنا و رابط رکه با این را پیویزده که او من لبیر بید بردوان او من لیاد بید که دبه او فات ئیتەرنێتا بە سفر و سفر لێرەدا بیکەینەوە ئەو کۆنفیگرێشنی ڕاوتەرەکە بکەین. بۆ مەبەستە کلیک لە ڕاوتەرەکە دەکەین بەم شێوەیە، پاشان سیل ئای لێرە بزانین جیاوازی چیە لە بینی کۆدی کۆنفیگرێشن لە سویچ لەگەڵ ڕاوتەردا. ئێمە لە سویچمان باس کرد کۆنفیگرێشن لە بینی سویچ، لە بینی دوو سویچ. و ئێستا ئێمە لێرەدا بزانین چۆن ڕاوتەرەکەمان ئینەیبڵ دەکەین. بۆ مەبەستە نو اینتر اینجا اینیبل اینتر اینیبلی ڕاوتەرەکە من دەکەین بەم شێوەیە. پاشان کۆنفیگ دی
config, terminal, enter, Python interface. اما لسويس ده ده معنى سي تي ده مش تقولنا اي سي اك واتا او مان بوك ده وصنين عيان وصنين مان بكاردنا اگر سيكين اسالي را وصنين بكاردنا بس انترفيس بكاردنا لوي سويس ده جوازك اي اوه اسام ظلين انترفيس چه مان بوك ده فاس اثرنيتي افي صفر صفر مان بوك ده وبو صفر صفر لبر اوهما صفر صفر مان بوك كسيكين بريتا اسلام که هن لیره صفر صفر معنیه بای لیره نمیسیم چی؟ بلی انترفیس چی ما بگه صفر و صفر پاشن انتر اینجا IP address ایش دادیم براو ترک من 192.168.1.10 پاشن سابنید مسکه که سپیسی دادیم 255.0.0.0 پاشن انتر اینجا not shut down اوه این گرینگه اگر not shut down نکی راوترکا هر بنا چالاکی دمینه تو کسی که این برای زن ایسا کنفیگریشن چالاک باید ایسا اما ربطی بینی کمپیترکا با راوترکا چالاک باید تا کنفیگریشنی راوترکا من کرد فات اپیرنیتی صفر صفر من کرده با بای ایسا اما اگر منوی داتا آورو بار کنیم با تیسته چکنیم اما در توانی داتا لکمپیتر کوب نیریم بو نو راوتر اکا بمشه یا سکسسفولی و سید کنی سا هیچ نمس راولی را که تک داتا در منحوی لکمپیتر کوب نیریم نو راوتر اکا بمشه یا سکسسفولی استا اما اوشان به همان طریقه سر تایپی دادیم به کمپیتر اکا IP configuration بو نمونه 192.168.8 دو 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 یک سبنید مسکر کشید یادنین استا کسی که به همه شوا هرچند IP منده آبا کنفیر که بارزا کسی که IP که یاد یاره بلان کنیکشن که نچاله اگه و تا خالکانی سوره کسی که نوانه سازه و لبرشی لبر رو دیسم به همه شوا راتره که و پیزده کلی رس بین کنفیگریشن این نایبل که اینجواتر فات افرنیتی صفر صفر کلی رو بین و و کنفیگریشن راوتر اکر بین به همان طریقه کشو کلیکل راوتر اکر بین ببشی و ایوارزان CLI NO INTER ENABLE نمیده من ENABLE راوتر اکر بین پشن CONFIG TERMINAL INTER پشن INTERFACE همان شد چند دفعه اپرنت اکی صفر صفر اگر صفر یک من آجابا ده به لیرد چکین صفر یک نسیم حالا اسلامه لیوش به همان شد لیرد شد صفر و صفر منه بو لیرد گانه به همان شد صفر صفر دیکی نوا پشن انتر جا IP address سپیس 192.168.2.2 سپیس اینجا سبید ماسکه که 255.0.0.0 پشن انتر کسی که نتا کنو شد داون نکین هر کنفیگریشن راوتر که واتا دروز نید خطه که بچالاکی نمید واتا نتا اینجا تر نیریم بنا راوتر که بوده نو شد داون گرینگا بمشه و هستا انتر تکین کنکشن اکن چالا بود اصلا که بمانه داتا به همه شوا آن بسرین و اسامانه داتا لکمپیتری جور نیدیم با نو راوتر اکا نمشه و سکسسفولی استا ایم اوی کما و لوانه داتو بس لو دکین چون کنفیگریشن بون ملوین راوتر اکا پین ایم او راوتر جو بسیم با راوتر اوا اون اگا راوتران لدر و شر بی اوان لنو شر بی بتوانید چون او کرده بی او سریالی ایرا لگل ام سریالا بیان که اینواتا اوانش جاریش که پیش دکه بنامونا او ربطه که بین ربطه را کنی پر ربطه کن او سریاله بو که نوا ولی رج به همه شو ام سریاله که نوا کلوانی دارتی دا اما امش باز دکن اوی که گرین بولیر دا بس من گفت خوش ایستن تنها او جوازه گیت که بو که ایمت چون کنفیگریشن لبینی راوتر را کن دکن و
کانفیگوریشن راوتر جیاوازی چی بوله که سویچ کودک تنها کودک یعن جیاواز بایش امکنان چی انترفیس اکا لیره فاتفرنه دکنه و لوی سویچ منده کرده و به هیوه سوید بینی خندکرانی خوش رویست.